سبەینێ 26 مانگ سێمین فیستیڤاڵی هەنار بەڕێوە ئەچیە کە ساڵی سێمێتی لە پاییز یەمە ساڵێکەمەوە کوونەری تێگەنجام بێت ئێمە کۆنجومەنە ڕێکخراوەکان بە چاودێری خودی وەزیری کشتوکاڵ و ئەم ساڵ سپۆنسەری کۆمپانیا هەردوو گروپی کۆمپانیای بەڕێز و گروپی کۆمپانیەکانی هەڵەبجە سوپاسیانەکەین بۆ ئەو دامە کردویان ئێمە سبەینێ کە بە ئامادەبوونی خودی وەزیر و چەندین پەرلەمانتار و چەندین بەرپرسی باڵای ئەم وڵاتە ئەم هەرێمە بەشداریەکەن تیا ئێمە بەرهەمەکانی ئەم سروورە خێنە ڕوو کە زیاتر لە 25 جۆر بەرهەمە ئەم بەرهەمانیش دابەشە بن بەسەر بەرهەمە سروشتیەکان و بەزەم بەرهەمە دەستکردەکانی ئەم ناوچە بەرهەمە سروشتەکانیش ئێمە توانین بڵین ئاوانش بەرهەمەکان زیاترە بن چونکە لە هەندێ بەرهەم چەند جۆرە بەرهەمی کە هەیە یان چەندین بەربوومی جیاوازی لێ دروستەکرێ بۆ ئێمە ئومێدەوارین سبەینێ بتوانین ئاماژەیەکی جوان بێ بۆ ئەم ناوچە نەریتی ئەم ناوچە و بەربوومی ئەم ناوچەیە ئێمە بۆ دوو ئامانج فستیڤاڵ ئەنجامەدەن یەکەم ناساندنی بەربوومی ئەم ناوچە دووهەم ساختکردنەوەی بەربوومەکان بۆ یەکێ لە ئامانجەکان کردومانەتە بەر ئەمساڵ ئێمە قسەمان لەگەڵ چەندین کۆمپانیای خۆراکە کردو کە بێن نوێنەریان لێرە بێت و بۆی بتوانن بەربوومی ئەم ناوچەیە ساغن و چونکە ئێمە زانین هەڵەبجە وەکو پێناسێکی لە ڕووی پێناسی کشتوکاڵ و هەنار پێناسەکەیەتی